دیارەکردنەوەی ئەم پێشانگایە ئەمڕۆ تایبەتە بە منداڵانی ئیشپێکەری سەرشەقام بۆ ئەوەی جارێکی دی بیخەینە بەردیدی ئەو خەڵکانەی ئەو کەسانەی کە بەرپرسن لەو بابەتە منداڵانی سەرشەقام توێژێکن بەرەو نادیار دەڕۆن، توێژێکن بەرەو ئەوە دەڕۆن کە لە داهاتوودا هەرچی خراپەیە بە سەریان بێت لە بازار و لە شەقامەکانی شاری هەولێر و لە ترافیکەکان دەیان بینین ئێمە. بۆیە بە خۆشحاڵیەوە هەردوو ڕێکخراو دەیانەوێت ئەمڕۆ 2011 لە ڕۆژی جاردانی مافی منداڵان ئەمە بەبەردید و بەبەرگوێی هەموو بەرپرسانی کوردستان بهێننەوە کە پێویستە چارەیەک بۆ ئەو منداڵانە هەبێت. پێویستە ڕێگە چارەیەک و هەر هیچ نەبێ بیانگەڕێنەوە پۆلەکانی خوێندن جارێکی تر، چونکە لە تۆ تەمەنە هەر هەموویان قوتابین. زۆربەی زۆری وێنەکان دەتوانن لە زوومی کامێراکانەوە پیشانی بینەرانی بدەن گزارشتە لە ژیانی سەختی منداڵان لەسەر شەقام. من ئەگەر مرۆڤێکی گەورە بم بەدەست سەختی ژیانەوە بناڵێنم، ئەمڕۆ دەبێ ژیانی منداڵێک چۆن بێ کە خێزانێکی لە ئەستۆدایە.